تەبعەن لەوانەی پێشوو ئەرستۆ هەوڵی هەوڵ دەدا، یانی لەوانەکەی پێشووەمان ڕوون کردەوە کە ئەو هەوڵ دەدا ئەوەمان بۆ باس کا جەوهەری یەکەم بەر لە هەموو شتەکانی ترە، بەر لە جەوهەرە دووەمیەکان و بەر لە لێکەوتەکان و بەر لە خاسیەتەکانیشەوە و بەر لەوان شیاوترە پێی بوترێ جەوهەر، چونکە جەوهەری یەکەم چونکە جەوهەری یەکەم ڕۆشنتر لە جەوهەرە دووەمیەکان و ڕۆشنتر لە لێکەوتەکان و ڕۆشنتر لە خاسیەتەکان دەتوانێت ئەو شتە وەک ئەوەی کە هەیە، یانی وەک ئەوەی کە خۆیەتی نیشان بدات. ئێستا پەرەگرافێکی تر دەخوێنینەوە، ئەوەی کە ئاڵۆزە هەوڵ دەدەین تیشکی بخەینە سەر، ڕۆشنی کەینەوە. ئەڵێ جەوهەری یەکەم لە پێشتر و شیاوترە بۆ ئەوەی پێی بوترێ جەوهەر. تەبعەن ئەگەر ملاحەزەتان کردبێ لە پەرەگرافەکانی تریشا ئەمە دووبارە دەکاتەوە. مەبەستی لە دووبارەکردنەوەی ئەمە ئەوەیە، مەبەستی ئەوەیە کە ئەوەمان بۆ دایمە لە مێشکمانا حازری کا کە ئەو سەرقاڵە بە چیەوە، بەوە کە دەوێت ساغی کاتەوە جەوهەری یەکەم لە پێشترە لەوانی تر. من دەگەڕێمەوە بۆ پەرەگرافەکەی پێشوو کە دیارە ئەو پەرەگرافەمانی نەکردووە. ئەڵێ گەر مرۆڤێک بەوەی کە مرۆڤە دەرکەوتبێت و جۆرەکەی و ڕەگەزەکەی ماناکەی گەیاندبێ، ماناکەی بە شیاوی گەیشتووە، بەڵام دەرکەوتنی بەوەی کە مرۆڤە ماناکەی ڕوونتر دەگەیەنێ لە دەرکەوتنی بەوەی کە زیندەوەرە. بەڵام گەر بە شتێکی تری جگە لەمە دەرکەوتبێت، گەر ئەو شتە هەرچیەکیش بێ وەک ئەوەی بەوە دەرکەوتبێ سپییە یان لێرەیە یان شتێکی تری لەم جۆرە، ئەوە دەرکەوتنەکەی نامۆ و پۆشەرە. بۆیە پێویستە تەنها بەمانە بوترێ جەوهەر و بەجگە لەمانە نەوترێ جەوهەر. مەبەستی چیە لەمە؟ جەوەرە یەکەمیەکان وتمان لامووی زیاتر ئەو شتە وەک ئەوەی کە هەیە نیشانی ئێمەی دەدا. دوای ئەوە جەوهەرە دووەمیەکان دێت. دوای جەوهەرە دووەمیەکان لێکەوتەکان. بەڵام جگە لە تەبان لێکەوتەکانیش ئەو ناخاتە ئەوینەوە، جارێ بەس جەوهەرە دووەمیەکان و جەوهەری یەکەم دەڵێ دەتوانن ئەوەی جەوهەرە بیگەیەنن، یانی شتەکە وەک ئەوەی کە هەیە بیگەیەنن، ئەڵێ شتەکانی تر ناتوانن. بەڵام لە نموونەکەیا تەبان چی دێنێتەوە؟ خاسیەت دێنێتەوە و هەندێ شتی تریش دێنێتەوە. بۆ نموونە دەڵێ ئەو دەڵێین ئەو شتە سپییە یا لێرەیە یا شتانێکی تری لەم جۆرە، سپییە، لێرەیە، لەوێیە. ئەمانە لێرەیە و لەوێ category شوێنە. ئەڵێ ئەمانە ناتوانن جەوهەرەکە بگەیەنن و لێڵی دروست دەکەن لە شتەکە. کە تۆ دەڵێی سپیە، سپی بابەتەکە ها ونە، سپیە چی؟ بەڵام دەڵێ مرۆڤە ها ڕۆشنترە، دەڵێی زیندەوەرە ڕۆشنترە، بەس دەڵێی سپیە چی دێتە پێشاوت؟ یەک دنیا شت دێتە پێش چاوت کە هەموو شتێک دێتە پێش چاوت، هەموو شتێک بەس سپیەتی. لەوانەیە هەر هیچ شتێکیش نەبێ، بەس دنیا کۆی دنیا هەمووی هەر سپیەکی تەواو بێ، وەکو چۆن ئەگەر دنیا هەمووی تاریکی بێ ڕەشێکی تەواو. یعنی چی؟ یعنی پۆشین دروست دەبێ بەمانە. یا دەڵێ لێرەیە، لێرەیە هەموو شتێک لێرەیە. لێرە بە مانای ئێرە بە گشتی وەریگرین. ئەوەی کە هەیە هەمووی چییە؟ هەمووی لێرە، ینی هەمووی حزوری هەیە. حزوری هەیە لەناو گردونە لێرە، چونکە کەوتت لێرەیە، لێرە مەبەست دەم ژوورە نییە، لێرەیە. ئێستا لێرە، لێرەی بە نسبەت منەوە لێرە هەر لەم ژوورەوە دەگرێتەوە هەتا کوێ؟ هەتا هەموو گردون دەگرێتەوە، هەمووی دەگرێتەوە. لێرە شوێنە بە کۆی شوێنیەتی خۆیەوە. ئەڵێ تەبان کاتێ ئەمە دەڵێن سپیە، ئەمە جەوەرەکەمان نیشان ینی بۆ ناگەیەنێ، هیچمان پێ ناڵێ. بەڵام کە دەڵێن مرۆڤە، کە جۆرە، کە دەڵێن مرۆڤ مرۆڤە، شتێکمان بۆ ڕۆشن دەکاتەوە. کە دەڵێین زیندەوەرە، هەر شتمان بۆ ڕۆشن دەکاتەوە، جەوهەرەکەمان نیشان دەدا، جەوهەرێکمان نیشان دەدا. بەڵام کە دەڵێین سپیە، ئەم جەوهەرەمان نیشان نادا. ئەوەش ئەو مەبەستی لەوەیە و بۆ ئەمەش دەیەوێ ئەوە ساغ کاتەوە بڵێ چی؟ جەوهەرە دووەمیەکان و جەوهەری یەکەم تەنها ئەوانە شیاون پێیان بوترێ. جەوهەر. یانی لێرە دەیەوێت بەرە بەرە قسە لەسەر ئەوە بکا بۆچی جەوهەرە دووەمیەکان شیاوی ئەوەن پێیان بوترێ جەوهەر. تەبعەن دواتر دێتە سەر لێکەوتەکانیش بزانین لەبارەی لێکەوتەکانەوە چی دەڵێ. ئینجا وەرنە پەرەگرافەکەی دوای ئەو. ئەڵێ جەوهەری یەکەم لە پێشتر و شیاوترە بۆ ئەوەی پێ بوترێ جەوهەر. ئەوە وەکو وتم ئەوە دووبارە دەکاتەوە تا دایمە تۆ تەرکیزت لەسەر ئەو شتە بێ کە باسی دەکات. ئەمە دووبارەکردنەوەیەکی بێ مانا نیە بڵێین کە تۆ دەیخوێنیتەوە دووبارەی زۆر تیایە بەڵام دەبێت بزانی ئەم دووبارەیە وەزیفەی هەیە یان وەزیفەی ئەم دووبارە بوونەوەیە لێرە حازرکردنی ڕاگرتنی ئەو شتەیە وەکو ئەوەی کە تۆ بیری لێ دەکەیتەوە دایمە ئەو شتە دێنێتەوە لە بەردەم تا دای دەنێ و دەڵێ بیری لێکەرەوە لەبەرەوە ئەمە ئەم دووبارەکردنەوەیە دووبارەکردنەوەیەکی بێمانا نییە دێڕی زیادە نییە نووسی بێتی بیەوێ کتێبەکەی زیاتر لە جیاتی فەرزەن دە لاپەڕە 20 لاپەڕە دەرچێ یا 50 لاپەڕە دەرچێ وەکو ئەوەی کە خەڵکی ئێسا حەز دەکەن کتێبی زل بنووسن ینی زۆر بنووسن و ئەمانەوە کە دەشی خوێنیتەوە ئینشایە وەزیفەی نیە ئەم شتە ئەمە وەزیفەی هەیە ئەم دووبارەکردنەوەیە وەزیفەی خۆی هەیە ئەڵێ چونکە ها یەکسەر لە دوایەوە سەبەبەکەی دیاری دەکا بۆچی جەوهری یەکەم دەبێت لە پێشەوە باس بکرێت چونکە بابەتی هەمووانی ترە و هەموو ئەوانی تر لەو نراون یا لەناو ئەودا هەن ئەمەش تەبەن هەر دووبارەکردنەوەیە. پێوانەی جەوهەرە یەکەمیەکان بە گوێرەی هەموو شتەکانی تر پێوانەی جۆرەکانی جەوهەرە یەکەمیەکان و ڕەگەزەکانیانن بە گوێرەی هەموو ئەوانەی تر کە جەوهەر نین بۆیە هەموو شتەکانی تر لە ئەستۆی ئەو دەنرێن. یانی جەوهەری یەکەم بە نسبەت جەوهەرە دووەمیەکانەوە وەکو جەوهەرە دووەمیەکان وایە بە نسبەت لێکەوتەکان و خاسیەتەکانەوە. یانی جەوهەرە دووەمیەکان چەند پێوەستن بە جەوهەری یەکەمەوە ئەوەندەش لێکەوتەکان و فلان پێوەستن بە جەوهەری جەوەرە دووەمیەکان. نمونە دێنێتەوە بۆ ئەمە بۆیە هەموو شتەکانی تر لاستۆی ئەو دەنرێن ینی لاستۆی جەوهری یەکەم بۆیە شیاوی ئەوەیە پێی بوترێ جەوهەر. تۆ کە لەبارەی ئەوەی لەناو مرۆڤێکدایە دەڵێیت کەسێکی ڕێزمانزانە، ئەمە ها باسی جەوهەرە دووەمییەکان دەکا، ڕەبتی جەوهەرە دووەمییەکان بە جەوهەرە یەکەمییەکان لە بە نیسبەت شتێکەوە کە نە جەوهەرە دووەمییەکانە نە جەوهەری یەکەمە. بۆ ئەمە ڕێزمانزانی یانی زانینێک لە زانینەکان کە تۆ وەرت گرتووە دێنێتەوە. ئەڵێ لەناو مرۆڤێکدا دەڵێی کەسێکی لە کە لەبارەی ئەوەی لەناو مرۆڤێکدایە دەڵێی کەسێکی ڕێزمانزانە، ئەوە تۆ وتراوی ڕێزمانزانیت هەر لەبارەی مرۆڤەکەوە نەوتووە، لەبارەی ئەوەشەوە وتووتە کە زیندووە. کارەکە لە شتەکانی تریشدا هەر بەم شێوەیە دەڕوات. یانی کاتێ تۆ دەڵێی جارێک کەسێک هەیە تۆ دەڵێی ئەوە ڕێزمانزانە، ئەوە جەوهەری یەکەمە، یانی خۆی لە ئەساسا جەوهەری یەکەم ڕێزمانزانە. بەڵام کە دەڵێی جەوهەری یەکەم ڕێزمانزانە لە عەینی کاتیشا مرۆڤ وەکوو مرۆڤیش وەکوو جۆرەکەی کە مرۆڤە ئەویش ڕێزمان زانە یانی دەتوانی بڵێی مرۆڤەکە ڕێزمان زانە لە عەینی کاتیشا دەتوانی ڕەگەزەکە بەکار بێنی بڵێی زیندەوەرەکە ڕێزمان زانە بەڵام ئەگەر ملاحەزەتان کردبێ لە جەوهەری یەکەمەوە هەتا دەگاتە ڕەگەز جۆرێک لە لێڵی دروست دەبێ ئەها کە دەڵێی مرۆڤەکە ڕێزمان زانە زۆر جیاوازە لەوەی بڵێی زیندەوەرەکە ڕێزمان زانە بۆچی چونکە زیندەوەرەکە کۆمەڵە شتی تر دەگرێتەوە کە ڕێزمانزان نین. مرۆڤەکە، مرۆڤ، ڕێزمانزانە، ئەمەش کۆمەڵێ مرۆڤی تر دەگرێتەوە کە ڕێزمانزان نین. بەڵام کە بۆ جەوهەری یەکەم کە ڕێزمانزانە، ئەو ڕێزمانزانە ئەمەیان چییە؟ شتەکە حەسر دەکات، ڕۆشنە ئێستا وانیە؟ کاتێک کە دوور دەکەوینەوە ئاوا شتەکان لێڵ دەبن ها. ئەڵێ لەبەرەوە ئەها ڕێزمان زانیەکە بە نسبەت دوو جەوهەرەکەوە چونکە ڕێزمان زانیەکە دەدرێتە پاڵچی دوو جەوهەرەکەش دەدرێتە پاڵ مرۆڤەکەش و مرۆڤ جۆر دەدرێتە پاڵ زیندەوەریش ئەوانیش دەدرێنە پاڵ جەوهەری یەکەم کەواتە بەم دانە پاڵە کە جەوەری یەکەم و دووەم دەدەینە پاڵ جەوەری یەکەم بە هەمان شێوە ڕێزمانەکەش دەتوانین بدەینە پاڵ جەوهەری یەکەم و دووەم. یانی لە مەوزوعی دانە پاڵە جەوەرە دووەمیەکان بە نسبەت هەر ئەوانی ترەوە وەکو ڕۆڵی چیان هەیە وەکو جەوەرە یەکەمەکە وایە بە نسبەت جەوهەرە دووەمەکانەوە کە دەدێنە پاڵی. ئێستا ڕۆشنە؟ یانی بنەمای بەراوردەکە لە چیایە؟ لە دانە پاڵەکایە. وەرنە سەر پەرەگرافەکەی دوای ئەو. ئەوەی بۆ هەموو جەوهەرێک وایە کە ئەو جەوهەرە لە ناو بابەتێکدا نییە. ئەوەی بۆ هەموو جەوهەرێک وایە کە ئەو جەوهەرە لە ناو بابەتێکدا نییە. یانی ئەوەی بۆ هەموو جەوهەرێک دەکرێت لەبارەی هەموو جەوهەرێکەوە بیڵێین ئەوەیە کە جەوهەر، جەوهەری یەکەم تەبعەن، لە ناو بابەتێکدا نییە. بۆچی؟ چونکە خۆی بابەتە. خۆی بابەتی ئەوەیە کە ئێمە شتەکانی دامان ناوە بۆی شتەکانی لەبارەوە بڵێین. لەبەرئەوە ئەو لەبارەی شتێکەوە ناوترێت. لەبارەی بابەتێکەوە دەوترێ و نە لەبارەی ئەوەوە دەوترێ کە لەناو بابەتێکدایە. جەوهەرە دووەمیەکانیش وا نیشان دەدەن کە هیچ شتێکیان لەناو بابەتێکدا نییە. تاوان جەوهەرە دووەمیەکان حەسەب ئەوەی کە ئەو دەڵێ لەناو کە بۆ خاسیەتەکانە، جەوهەرە دووەمیەکان لەناو بابەتێکا نین، لەبارەی بابەتێکەوە دەوترێ. یانی مرۆڤ و زیندەوەر لەبارەی مرۆڤێکی دیاریکراوەوە دەوترێ نەک لەناو مرۆڤەکان. بەڵام ئێمە وتمان چی؟ وتمان زیندوویەتی لەگەڵ مرۆڤیەتی لەناو چیا هەیە؟ لەناو مرۆڤەکە هەیە. بەڵام مرۆڤ زیندەوەر بەو معنایە لەناو مرۆڤەکە نیە، مرۆڤەکە ئەوانە ینی ئەوەی کە هەیە دەچێتە خانەی مرۆڤەوە یا دەچێتە خانەی زیندەوەرەوە کە بوو بە ئەمە کاتیگۆریە. کاتیگۆری ئەوەیە کە دەچێتە خانەکەی. یانی ئەم کەسە دەچێتە خانەی مرۆڤ و دەچێتە خانەی زیندەوەر. کەواتە ئەوەی کە هەیە ئەوە چییە؟ کاتیگۆریە. ئەو خانەیە سەر خانەکە کاتیگۆریە. یانی ئەو خانە خانەی چییە؟ ئەو شتێک کە تۆ لەبارەی خانەکەوە دەیڵێی ئەوە چییە؟ ئەوە کاتیگۆریە. یانی ناوی پۆلەکەیە. جا تەبعەن ئەمە دواتر کە تەتەوری کردووە و زیاتر براوەتە ناو مەجالی زانستیەوە ئەوە کراوە بە چی؟ بە پۆل. ئێستا بە کاتیگۆری بە پۆل لە ڕاستیا دەوترێ کاتیگۆری. بە کاتیگۆری کردن یانی پۆلێن کردن. پۆلێن کردنی شتێک و وەناو لێنان لەو پۆلانەی کە هەیە. ناوی پۆلەکان ئەوە کاتیگۆری. بەڵام لە مەنتیقا تەبعەن لەمەی کە ئێستا دەیخوێنین ئەوەی تیایە و بەڵام لە عەینی کاتیشا بۆ ئەوە بە یەکجاری بەکار نەهاتووە. لێرە کاتیگۆری کۆمەڵە شتی تر مەعنای تر هەڵدەگرێ کە لە پۆلێن کردنی تازە نییە، ئەو مەعنایانەی لە دەست داوە. جا لێرە مرۆڤ مرۆڤێکی دیاریکراو کە دەچێتە خانەی مرۆڤەوە ئەو مرۆڤە کاتیگۆریە و جۆرە. مرۆڤێکی دیاریکراو کە دەچێتە خانەی زیندەوەرەوە ئەو زیندەوەرە کاتیگۆریە و ڕەگەزی زیندەوەرەکە ڕەگەزی مرۆڤەکەیە. لە کوێ بوو؟ مرۆڤ لەبارەی بابەتێکەوە دەوترێت کە مرۆڤێکە ئەی باشە مرۆڤ لێرە جەوهەر نییە ئەی جەوهری دووەمیە مرۆڤ لێرە تەمان وەکو جۆر لەبارەی بابەتێکەوە دەوترێت ینی چی ینی جەوهەر هەیە لەبارەی بابەتێکەوە بوترێت بەڵام ئەو لە دێڕی یەکەمە ئەوە بۆ هەموو جەوهرێک وایە کە ئەو جەوهرە لە ناو بابەتێکدا نییە وایە ئەو دەڵێ لە ناو بابەتێکدا نییە بەڵام نەفی ئەوە ناکە کە لەبارەی بابەتێکەوە دەوترێ بەڵام نەفی ئەوە لە جەوهەری یەکەم دەکا کە لەبارەی بابەتێکیشەوە بوترێ یانی جەوهەری یەکەم لەبارەی بابەتێکەوە ناوترێ و لەناو بابەتێکیشا نییە بەڵام جەوهەرە دووەمیەکان لەناو بابەتێکا نین بەڵام لەبارەی بابەتێکەوە دەوترێن بۆیە مرۆڤ دەتوانی بە مرۆڤێکی دیاریکراو لەبارەی مرۆڤێکی دیاریکراوە بیڵێیت زیندەوەریش باماشەوە دەوتێ کە مرۆڤێکە لە مرۆڤەکان ئەڵێ مرۆڤ لەبارەی بابەتێکەوە دەوتێ کە مرۆڤێکە لە مرۆڤەکان و ئەو لەناو بابەتێکدا نییە واتە مرۆڤ لە مرۆڤێکی دیاریکراودا نییە بەڵکو مرۆڤێکی دیاریکراو لە خانەی مرۆڤدایە لە بازنەی مرۆڤدایە دەتوانین ئاوا بڵێین بەڵام خۆی لە ڕاستیا مرۆڤیەتی جەوهەرە نەک مرۆڤ بەڵام مرۆڤیەتی لە ناو چیایە لە ناو مرۆڤایە هەروەها ئەوەش کە لە ناو بابەتێکدا هیچ ڕێگرییەک لە بەردەمیدا نییە کە لە حاڵەتێک لە حاڵەتەکاندا ناوەکەی لە بابەتێک بنرێ بەڵام هیچ ڕێگایەک نییە بۆ ئەوەی کە وتراوی ئەوە لە ناو بابەتەکەدایە لە بابەتەکە بنرێ. دەڵێ ئەوەی کە لەبارەی بابەتێکەوە دەیڵێی دەتوانی وەکو ناوی ئەو شتەش بیکەیتە ناوی ئەو شتە یعنی ئەو شتە بەو ناوەوە بانکەیت بەڵام ئەوەی لە ناو بابەتەکایە ناتوانانی بەوە ئەو شتە بانکەیت حازری کەیت ناتوانین شتێک سپیە بانگی کەین بە سپی سپی وەرە ناتوانینەوە بڵێین بەڵام. مرۆڤ وەرە ئا ئەم مرۆڤ و زیندەوەرەکە دەتوانین چی بکەین؟ دەتوانین وەکو ناو ناوێک بۆ بانگکردن و حازرکردن بە شتەکە بڵێین. لەبەرەوە مرۆڤ وەکو ناویش لە شتێک دەنرێ بەڵام نانی هین نییە اتفاقی نییە ئەوجار بۆم ڕوونکردنەوە ئەوە نا وەکو ناو لە ئیسماعیل دەنێن ئیسماعیل و لە فلان ناو دەنێن نا ئەو ناوەی کە شتەکە حازر دەکرێ یانی ناوە گشتیەکە تۆ دەتوانی لە شوێنەکە ناوی کەسەکە نازانی دەتوانی بە مرۆڤ بانگی کەی یان جیای کەیتەوە فەرەزەن بە مرۆڤ بە مرۆڤ جیای کەیتەوە لە چی لە کۆمەڵێ شتی تر کە مرۆڤ نین بە زیندەوەر جیای کەیتەوە لە کۆمەڵێ شتی تر کە زیندەوەر نین لەبەر ئەوەیە دەتوانین ئەو دەڵێ لە وەکو ناو لە شتێک دەنرێ بەڵام ئەوەی لە ناو بابەتایە یانی خاسیەتەکان ناتوانین وەکو ناو لە شتێکی بنین ئەڵێن مرۆڤەکە هات بەڵام ناتوانین بڵێن سپیەکە هات دەتوانین بڵێن زیندەوەرەکە هات ئەگەر هەرچی بێ مانگایەک بێ مرۆڤێک بێ ئەسپێک بێ بەڵام ناتوانین بڵێن قورسەکە هات ناتوانین بڵێین شڕەکە هات ناتوانین بڵێین بەڵام تەمان هەندێ جار بە ئیتفاق بە ئیتفاق تەمان بە ئیتفاق کە دەیڵێن ئەوە دیاریمان کردووە دەڵێن بۆرەکە هات بۆرە هات دەڵێن سوورە هات فلانە هات ئەمانە ئەم ناوانە وەکو ناوی ئیتفاقی وایە جیاوازە لەو ناوەی کە ئێمە شتەکانی پێ جیا دەکەینەوە. هەروەها ئەوەش کە لە ناو بابەتێکدا هیچ رێگرییەک لە بەردەمیدا نییە، یانی نییە کە لە حاڵەتێک لە حاڵەتەکانی ناوەکەی حاڵەتەکاندا ناوەکەی لە بابەتێک بنرێ. بەڵام هیچ رێگایەک نییە بۆ ئەوەی کە وتراوی ئەوەی لە ناو بابەتێکدایە لە بابەتەکە بنرێ. بەڵام جەوهەرە دووەمییەکان بە وتراوەکە و ناوەکەشەوە لە بابەتەکە دەنرێن. تۆ وتراوی مرۆڤ و وتراوی زیندوو لە مرۆڤ دەنێیت. ئەمە ڕۆشنە. تەبعەن لێرە کێشەیەکی تر لێرە هەیە بە نیسبەت ئەوەی کە وەکو ناو بەکاری دێنی یا لە بارەیەوە دێڵی. لە ناو تێکستەکە تۆزێ ئیشکال هەیە. بەڵام هەمووی مەوزوعەکەی ئامەیە. ئێمە بە سپی ناتوانین جەوهەرێک بانگ کەین، بەڵام بە جەوهەرە دووەمیەکان دەتوانین جەوهەرێک بانگ کەین. ئەم بانگکردنە لەگەڵ لەبارە وتنەوە دوو شتی جیاوازە. ئەو دەیەوێ ئەوە جیاکاتەوە. ئەڵێ بەڵام بە ئیتیفاقی دەتوانین چی بکەین؟ دەتوانین ئەوەی لەناو بابەتێکایە وەکو ناویش بۆ شتەکە بەکاری بێنین. بەڵام ئەمە چییە؟ ئەمەیان ڕێککەوتنە دەکەوێتە ناو ناوەینەکانەوە، ئەوانەی کە بە ڕێککەوتن هەن. ئەو ناوانەی کە ناوێکە کە بە ڕێککەوتن دوو شتی کۆ کردووەتەوە، بە ڕێکەوت. وەکو چۆن هینەکەی دێنێتەوە دەڵێ وێنەی مرۆڤەکە و لەگەڵ مرۆڤەکە هەردووکیان پێی دەوترێ مرۆڤ، لە کاتێکا وێنەی مرۆڤەکە ئەوە ناگەیەنێ، ئەو جەوهەرە ناگەیەنێ کە مرۆڤەکە خۆی دەیگەیەنێ. بەڵام. لاپەڕە هەشت. بەڵام پیادە و دووپێ لەبارەی بابەتەکەوە کە مرۆڤە دەوترێن و لەناو بابەتێکدا نین. نە دووپێ لەناو مرۆڤدایە و نە پیادە. وتراوی لێکەوت لەبارەی ئەوەوەیە کە لێکەوتەکە لەبارەیەوە دەوترێ. نموونەی ئەمە ئەوەیە گەر وترا پیادە لەبارەی مرۆڤەوە وترا، وتراوی پیادە لەبارەی مرۆڤەوە وترا، ئەوە وتراوی پیادە لە مرۆڤ ناوە و لەمەشەوە کە دەوترێت لەمەشەوەیە کە دەوترێ مرۆڤ پیادەیە. دوو پێ خشۆک ئەها ئەمانە دەتوانین وەکو ناو لە شتێکی بنێین. ئەمانە بەڵام فەسڵن یانی لێکەوتەن ئەمانە نەک خاسێتن. لەبەرئەوە لێکەوتەکان ئێمە لە لە ناو شتێکدا نین. ئەوانیش لەبارەی شتێکەوە دەوترێن. وتمان لێکەوتە لەناو شتەکە نیە بە شتەکەوەیە ئیتر ئەوەی کە هینە ینی ئا ئەو فەسلانەی کە ئێمە دەتوانین کۆمەڵە شتی تری پێ جیاکردنەوەیەکی تر دروستکەین وەکو دوو پێ و چوار پێ و باڵدار و بێباڵوە خشۆک و ئەمانە خشۆکی ئەمە کردەیە، ئەمە وەکو بارستایی و قەبە ئەم خاسیەتانە نییە، ئەمە کردەیە، فعلە، خشۆکی. لەبەرئەوە خشۆکی دەبێتە لێکەوت کە دەڵێین فڵانە زیندەوەر خشۆکە یا شیردەرە، ئەمانە خاسیەت نین، ئەمە لێکەوتەیە. شیرەکە شیری ئەوە خاسیەتێک نییە لە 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 شیردەرەکان خاسیەت نییە شیر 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 شیردەری خاسیەت نییە لێککەوتەیە لەبەرەوە دەبێت لێککەوتە و خاسیەت لە یەکتر جیاکەینەوە لێککەوتە لەبارەی شتەکەوە دەوترێ بەڵام خاسیەت ناوترێ ها ئەو دەیەوێت لێرەشەوە تەبەن لێرەشەوەیە دەڵێت لێککەوتەکان جەوهەرن ئەو لێککەوتەش بە جەوهەر دەزانێت ئێستا ڕۆشنە ئەوەی لەبارەی مرۆڤێکەوە دەتوانین بڵین پیادەیە خۆی پیادە نییە پیادەکە تەبان لێرە پیادە یانی هین لە عەرەبیەکە هەستەکەم عەرەبیەکەش بە وردی ئەمەی دەقیقی یانی ڕۆشتووە کەس کاینێکی ڕۆشتوو ئەوەی کە شتانێک کە دەڕۆن ئەو شتانێک کە ناڕوان ناڕۆن ماشیش نابێ ماشی نابێ من مستەلحێکی ورد نییە لە ڕاستیا بۆ ئەوەی ها ئەڕوا دابەیە ئا بەڵام چۆن دەیکەیتە هین چۆن دەیکەی دەکەیتە خاسیەت چۆن لە ینی دەکەتە هین لەکەوتە ناوی لێکەوتە پیادە تەبان بەپی سوار ناوەکەنراوە و من ئەوەم هەر ئەوەم دەستکەوتە و کاتە فعلەن خەیاڵم بۆ شتێک نەڕۆشکە بتوانم ڕۆشتوو ڕۆشتوو نەڕۆشتوو بەڵام ڕۆژ شتێک کە بڕوا یاخە دەی هەموو شتێک دەڕوا بەڵام ئەم ڕۆشتنە نییە لە ڕاستیا ئەو ڕۆشت فەرەزەن کە دەڵێی مرۆڤ دەڕوا ئەی باش دەڕوا خۆ باش دەجوڵێتەوە دەڕوا بەڵام ڕۆشتن بەم معنایی کە تایبەت دەکرێ بەچی بە شتێکەوە کە دوو پێ هەیە و بە پێ دەڕوا پیادە ڕۆیە هەر پیادە تقریبا لە ئەگەر پێوە لە پێوە وەریگری پیادە لە پێوە ینی ئەوەی کە بە پێ دەڕوا بە پێ پێڕۆ بە پێ ڕۆشتوو بە پێ ڕۆشتووەکان و بە سک ڕۆشتووەکان ئا بە سک ڕۆشتووەکانەوە پێیان دەوتێ خشۆک بەڵام ئەوانی تر لە بەرامبەر خشۆکەکانە چییە لە بەرامبەر خشۆکەکانە چییە ئەوە خشۆکە ئەوی تریان چییە ئەوەی کە دەڕوا بە خشۆک نییە بە پێ دەڕوا. ئاخر چی دەڵێی ئەوە خشۆکە بە پێ ناڕوا بەس یانی خشۆکەکەی جیا کردووەتەوە بەڵام ئەوی تری ئاخر دەی ئێستا ماسی ماسی چییە؟ ئێستا ئەخرەوە تەسنیفەکە کێشەیە ئێستا ماسی چییە؟ ماسی خشۆکە ماسی لەناو ئاوا دەڕوا خشۆکە یانە ئەها ئاگاتان لێرە بێت جەماعەت بە من دەمەوێت لێرە نامەوێت بۆم تهدید کەن چییە و چی نییە دەمەوێت ئەوە ڕۆشن کەمەوە کاتێک ئێمە کاتی گۆری جیا دەکەینەوە دەبێت دەقیق بین کە تۆ دەڵێی ماسی خشۆکە خشۆک نییە ماسی مار خشۆکە فلان خشۆکە ئەی ماسی چییە؟ چونکە تۆ کە category ڕۆشتنت تهدید کرد ئەوە ڕۆشتن لەو کاتا دەبێتە ڕەگەز دەبێت کۆمەڵێ جۆری ڕۆشتن دیاریکە یەکێک لەو جۆرانە چییە خشۆکە ئەی ئەوانی تر چین ماسی دەبێت شتێکی تری خلیسکاوی پێ بڵێ دەبێت شتێکی تری پێ بڵێ شتێک کە لە ناو ئاوا باشە ئەی ئەمە نە باڵدارە ماسی باڵدارە بە باڵ دەڕوا ئەمە نە پیادەش نییە ئەمانە دەبێ بە چی بکە گەر بتەوێت بە category دقیق ناوی لێ بنەی دەبێت ناویان جیاکەیتەوە دەبێت جۆرەکانی ڕۆشتن جیاکەیتەوە جۆرەکانی ڕۆشتن بە پێ ڕۆشتنە بەس بەسک ڕۆشتنە جا ئەمانە چین؟ ئەمانە لێکەوتن. تێگەیشتن؟ من ئەمەم بۆیە باس کرد بۆ ئەوەی ئێوە لە چی بکەن؟ وەکو تەلەبەی جامعە و شتی واتان لێ هاتووە یانی دەبێ منیش تۆزێ بم مامۆستا لێتان تۆزێ تەرکیز کرد ینی شتێکم ئەوە قسەیەکم من کرد بۆ دەبێ ئەمە غەڵبە غەڵبە تەرکیز کەم زان لە کوێ من ئەم پرسیارە دەکەم من پرسیارەکەم ڕووبەڕووی مقداد کردەوە چونکە ئەو بایلۆجی و اختصاصەکەی ئەوەیە وتم بزانم ئەم category یانە لە لە بایلۆجیا چۆن دابەش کراوە و خەلەلی ئەم category یانە لە چیایە دەڵێ مقداد دەڵێ خشۆک بەرامبەری نیە ئێ خشۆک خۆی category یەکە category نیە خشۆک ئەمە لە category بۆ دانەی دەبێ ڕۆشتن دانێ ڕۆشتن category یەکەیە کۆمەڵە شێوەی ڕۆشتن هەیە دەبێت جیایان کەیتەوە یعنی دەبێت بە چی ڕۆشتن دانی بە چی ڕۆشتن دەبێتە category یەکە بە چی جوڵان دەبێتە category یەکە فەرزە. بەڵام ڕۆشتن عادەتەن بۆ زیندەوەرەکان بەکاردێنرێت. ڕۆشتن بۆ کاتێ بۆ شتی تر بەکاری دێنی ئەوە تر دەبێتە شتێکی شاری دەڵێ باکە ڕۆشت با ڕۆشتن بەکار نایێن باکە ڕۆژ دەڵێ با هەڵی کرد ئەمانە بەکار نایێن ڕۆشتن تایبەتە بەچی بە زیندەوەرەکان تان تایبەت نییە بەنە ئەوەی کە نەبات جیا دەکاتەوە لە ڕوەک جیا دەکاتەوە لە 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 ئاژەڵ چییە؟ ڕۆشتن یەکێکە لەوانە کە ڕوەک ناتوانێت بڕوا ئاژەڵ دەتوانێت دەتوانێت بڕوا. باشە ئێستا ئەوەی کە ویستم باسی کەم ئەوە بوو کە لێکەوتەکان جیاکەنەوە لە خاسیەتەکان. کاتێک کە تۆ دەڵێی خشۆک وا دەزانی خاسیەتە بەڵام ئەمە چییە؟ ئەمە لێکەوتەیە کردەیەکە لە چی دەکەوێتەوە؟ لەو لەو جەوهرە دەکەوێتەوە کردەیەکە لە جەوهرەکە دەکەوێتەوە لەبەرەوە لێکەوتەیەتی. دکتۆر ناتوانین بڵێن مادام بەهۆی لێکەوتەکەوە دروستە بۆیە لێکەوتەیە مەسەلەن شیر لە مەمکەوە دەدرێ مەمک خۆی لێکەوتەیە یان بە پێ ڕۆشتن پیادە ڕۆشتن لە پێوە وەرەگیرێ لە کردەی لە لێکەوتەیەکە وەرگێر بۆیە توانین پێ بڵێن لێکەوتەیە. دەکرێ وابێت دەکرێ فعلەن لە لێکەوتەیەکەوە هینکرێت مەربوط بە لێکەوتەکەوە کەواتە ئەو شتەش چیە لێکەوتەیە بەس ئەمە کردەیە لێکەوتەکان وەسیلەی کردەکەن لێک کردە خۆشی چییە لە عینی کاتە چۆن پێ لێکەوتەیە بە هەمان شێوە کردەکەی پێشیە لێکەوتەی جەوهەرە یانی ئێستا چەند شتێک هەیە لە یەکی جیاکەنەوە کردەی کردە لێکەوتەیە بەڵام لە عینی کاتیشا چی نییە بەش نییە بەڵام پێ بەشە لێکەوتەش ینی دوو جۆر لە لێکەوتەمان هەیە کردەیە کە لە کەسەکە دەکەوێتەوە بەشێک کە لەو دەکەوێتەوە ئەو بەشانێک کە لەو دەبنەوە ینی ها دەڵێی لە فەرع دەبێتەوە لە شتێک لێ بووەوە دەکرێت لێرە ئێمە مستەڵحەکان زیاتر دەستکاری بکەیت لێ بووەوە و لێکەوتە جیاکەینەوە ئەمە هەمووی هینی دەبێت ینی دەیەوێت لەسەری بۆستی و مستەڵحاتی بۆ داتاشی بەڵام کردەش لێکەوتەیە ئەوەی کە ئێستا من دەمەوێت نامەوێت لێرە زاراوە دا چونکە بەڕاستی لە کاتی هێناوە بیرکردنەوەیکی وردی دەوێت تا چۆن ئەم زاراوانە ڕێک دەخەین و پێویستیش ناکات چونکە ئەوەی ئێستا ئێمە ئەوەی ئەڕستۆ تەنها بۆ ڕۆشنکردنەوە من ئەم شتانە دەڵێم لەبەرەوە دانانی زاراوەیەک بۆ شتێک بیرکردنەوەکی زۆر زۆری دەوێت هەتا ئەم زاراوەیە جێگەی خۆی دەگرێەوە ئەم زاراوە مەربوط بە زاراوەکانی تر دەبێت داین بەڵام ئێمە لێرە لێکەوتە جیا دەکەینەوە کردە، تەبعەن نازانم ئەڕستۆ کردە بە لێکەوتە دادەنێ یا نا، بەڵام حەسەب ئەمە بێ کردەش چیە؟ لێکەوتەیە. قاچیش لێکەوتەیە. ئەو ملاحەزەی سۆەبیش ورد بوو. دەکرێ ئەوەی بە لێکەوتەیەک لە لێکەوتەکان بکرێ خۆشی لێوەوە بیناسینەوە کە لێ لێکەوتەیە. ڕۆشتن بە پێ دەکرێ. ڕۆشتنەکە خۆی چیە؟ لێکەوتەیە. پێکەش چیە؟ لێکەوتەیە یانی بەرهەمی لێکەوتەکەیە. هەم لێکەوتەیە و هەم بەشیشە. نا پێ بەشە بەڵام کردەکە لە جەوەرەکە دەکەوێتەوە بەڵام بەش نییە. ئێستا با بچینە سەر پەرەگرافێکی تر. گەیشتینە نابێت بەشەکانی جەوهەرەکان باڵەماندا بەرن و ئەومان لا دروست بکەن کە لە بابەتەکاندا هەن. ئەها ئەمە ڕێک دەیەوێ بە ئێمە بڵێ ئاگاتان لێبێ خاسیەتەکان لە ناو بابەتا هەن بەڵام لێکەوتەکان لە ناو بابەتا نین. نابێ ئەوە لەبەر ئەوەی لەبارەی وا دیارە وەکو ئەوانن لە گوتنا وا وا پێ دەچێ وەکو ئەوانن کە تۆ دەڵێی خشۆک وەکۆ وایە بڵێی سپی ئا جۆرێک لە هەست دەکەی هەردووکیان خاسیەتن ئەڵێ با ئەمە باڵەمانان نەبن کە لە لێکەوتەکان ئێمە ئەنکەین ینی جیاکەینەوە لەوەی کە لە خاسیەتەکان ینی وابزانین ئەمانیش لە ناو شتەکە هەن وەکو خاسیەتەکان واتە لە هەمەکیەتەکەیدا هەن و نابێت بەشەکانی جەوهەرەکان باڵەماندا بەرن و ئەوەمان لا دروست بکەن کە لە بابەتەکەدا هەن، واتە لە هەمەکیەتەکەیدا هەن و ئەمەش ناچارمان بکات بەوەی بڵێین لێکەوتەکان جەوهەر نین، چونکە گەر بەم ڕێگایە وتراوێک لەبارەی بابەتێکەوە وترابێت ئەوە وتراوە ئەو وتراوە بەو شێوەیە نەوتراوە کە لەبارەی ئەوەوە بووبێت کە وەک بەشێکی شتێک لەو شتەدا لەو شتەدا بێت. ئەمانە بەشی شتەکەن لەبەرئەوەی بەشی شتەکەن لەناو شتەکانی. کە بەشی شتەکە بوون، ئێمە لەبارەی شتێکەوە وتمانن بەش بوون، ئەو بەشە لە خۆشیان ئەوانیش چین؟ جەوهەرن. کاتێ ئێمە باڵدار لەبارەی باڵمان وتووە لەبارەی باڵدارێکەوە، باڵیش خۆی بۆ خۆی چییە؟ جەوهەرە، لێکەوتەیە. ئێمە باڵداریمان لەبارەی چیەوە وتووە؟ لەبارەی شتێکەوە کە باڵەکانی هەیە و باڵەکانیش بۆ خۆیان جەوهەرن. پێداری ها بێ پێ و پێدارەکان بگرە و بێ پێکان بۆ خۆمان. پێداری لەگەڵ بێ پێیی ئەمانە کاتیگۆرین. تەبان بێ پێیی نەفی کاتی ئینەکە دەکا لێکەوتەکە دەکا، بەڵام پێداری چییە؟ لێکەوتەیە. و پێداری لەوێوە لێکەوتەیە کە باسی پێکان دەکات، پێکانیش بەشێکن لە چی؟ لەوەی کە پێدارە. ئەوەی بۆ جەوهەرەکان و لێکەوتەکان هەیە و هەموو ئەوەی لەوانەوە دەوترێ لە ڕێگەی لە ڕێگەی لە ڕێگەیەکەوە دەوترێ لە ڕێگەی دەوترێت لە ناو ئا. لە ڕێگەی دەوترێ لە ناودا ڕێکەوت. ئا لە ناودا ڕێککەوتوون ئەوە مەبەست لە هینەکەیە ئەوەی ئا کە پێشتر باسمان کرد ناوەکان دوو جۆرن لە ناودا ڕێککەوتوو ئەوی تریان ها نا لە ناودا ڕێککەوتوو لە ناودا ڕێککەوتوو لە ناودا هاوبەش لە ناودا ڕێککەوتوو وەکو مرۆڤ و وێنەکە وەکو ئە زیندوێتی کە لە ناو مرۆڤ و ئەسپا ئەردووکیان ئەوەی بۆ جەوهەرەکان و لێکەوتەکان هەیە و هەموو ئەوەی کە لەوانەوە دەوترێ لە ڕێگەی لەو ڕێگەیەوە دەوت لە ڕێگەی لە ناودا ڕێککەوتووەکانەوە دەوترێ. ئەو دەوترێ بەرنە دواوە. لە لە ڕێگەی لە ناودا ڕێککەوتووەکانەوە دەوترێ. هەموو لە ئەستۆنانێکیش لەوانەوە یان لە ئەستۆنانی کەسەکانە یا جۆرەکان. یانی یا لە کەسەکە ئەمە لە ئەستۆی کەسەکە دەنرێ، پیادە لە ئەستۆی کەسەکە دەنرێ یا لە ئەستۆی جۆرەکەی دەنرێ. فەرزەن دەڵێی پیادە دەتوانی بە کەسێک بڵێی و دەشتوانی لە بارەی جۆر ئەو جۆرەوە بڵێی کە کەسەکە سەر بەو جۆرەیە. لە بارەی مرۆڤەوە بیڵێی کە نا. ئەڵێ بەڵام ئەمە لە ڕێگەی چیەوە دەوترێ پیادە؟ لە ڕێگەی لە ناودا ئەوانەی کە لە ناوا ڕێکەوتوون. یانی وەکو چۆن بە وێنەکە و بە مرۆڤەکە دەڵێی مرۆڤ بە ڕێککەوتن دەیڵێی، پیادەش کە لەبارەی کەسێکەوە وتت وەکو ناوێک ئەوە چییە؟ ئەوە بە ڕێککەوت وتوتە. پیادەکە هات، کە دەڵێی پیادەکە هات، پیادە خۆی لێکەوتەیە، تۆ کردوتە بە ناو بۆچی؟ بۆ بابەتەکە. ئەمە بە ڕێککەوتن ئاوایە، نەک خۆی ئاوایە. کە دەڵێی زیندووەکە هات، زیندووەکە ئەسپێک بێت و مرۆڤێک بێت، ئەمە جەوەرەکەیان دەگەیەنێ. بەڵام پیادەکە ئەڵێ بە ڕێکەوتن ئێمە ئەمە دەڵێین. ڕێکەوت کردوومانە بە جەوەر. نە ئەمە نەمان کردووە بە جەوەر. ئەمە بۆ ئەوەی ڕێکەوتوین لەسەری بۆ ئەوەی کورت کەینەوە وەزعەکە ینی وەزیفەیەکی پراگماتیکی هەیە. وەزیفەیەکی پراگماتیکی هەیە. من ناوی شتێک دەڵێم بۆی خێرا بیڵێم ئەوە بەکاردێنم. یانی ئەمە ڕێککەوتنە ئیلاقەی بە جەوهەری شتەکانەوە نییە. لە جەوهەردا نییە، بەڵام وەزیفەکەی ئەویشمان. وەزیفەیەکی زمانی هەیە. وەزیفەیەکی زمانی هەیە. تەنها بۆ نیشاندانە، بۆ حوکم نییە. نەمان وت لە گوتنەکانا نیشاندان هەیە، حوکم هەیە. ئەمە ناچێتە ناو حوکمەوە، دەچێتە ناو نیشاندانەوە کاتێک کە چونکە ئێوە ناوی شتێک دەبەین، ئەمە حوکمان نەداوە. ئەمە چییە؟ شتەکەمان نیشان داوە. یانی ئەمەیان دەکەوێتە ناو وەزیفەی یەکەمی وتراوەکان کە چیە؟ نیشاندانە. وەزیفەی دووەمیان چیە؟ حوکم دانەکەی. جەوهەری یەکەم لە بنچیندەدا هیچ لە ئەستۆنانێکی نییە. ینی جەوهەری یەکەم لە ئەستۆ هیچ شتێک ناندێ چونکە بابەتێک نییە ئێمە لە ئەستۆی بنین. بۆیە بە هیچ شێوەیەک لەبارەی بابەتێکەوە ناوترێن. یانی جەوهەری یەکەم لەبەر ئەوەی لە ئەستۆی شتێک نانرێ لەبارەی بابەتێکیشەوە ناوترێ، چونکە ئەسڵەن بابەتێک نییە لە دوای جەوهەری یەکەمەوە تا ئێمە یا لەبارەیەوە بیڵێین یا جەوهەری یەکەم لە ئەستۆی شتێک بنێین. بەڵام جەوهەرە دووەمیەکان لە ئەستۆی جەوهەری یەکەم دەندێن و لەبارەشیانەوە دەوترێن. ئێستا تۆ بە کەسێک دەڵێی مرۆڤە. بەڵام لە جەوهەرە دووەمیەکاندا ئەوەی جۆرە لە ئەستۆی کەس دەنرێت و ئەوەی ڕەگەزە لە ئەستۆی جۆر و لە ئەستۆی کەس دەنرێت و لێکەوتەکانیش لە ئەستۆی جۆر و لە ئەستۆی کەسەکان دەنرێن. ئەوە ڕۆشنە وابزانم پێشتر ڕۆشنمان کردەوە. جەوەرە یەکەمیەکان وتراوی جۆرەکان و ڕەگەزەکان وەردەگرن. یانی جەوەرە یەکەمیەکان کە دەڵێت وتراو یانی چی لێرە؟ یانی ئەوە نا کە لەبارەیەوە دێڵێن یانی من دەتوانم بە شتێک کەسێک لەویا بڵێم زیندەوەر ئا یانی ناوی بێنم بەوە نەک حکمی لەسەر بدەم ناوی بێنم بە زیندەوەر ناوی بێنم بە مرۆڤ ناوی بێنم ئەم ناو لێنانە جیاوازە لە چی لە حکومدان دەڵێم ئەوە مرۆڤە ئەوە جیاوازە لەوەی مرۆڤەکە هات ها ئەمەیان ناوی لێنن لەم مەوزوعی ناو لێنانە چی دەکرێ ناوی بێنم بەوە چی ناکرێ ناوی بێنم ئەو خەریکی جیاکردنەوەی ئەمەیە ئەڵێ جەوهەرە یەکەمەکان وتراوی جۆرەکان و ڕەگەزەکانیان وەردەگرن یانی کەسێک لەویایە وتراوی مرۆڤیش وەردەگرێ و وتراوی زیندەوەریش وەردەگرێ کە مرۆڤ جۆرە و ئەوی تریان ڕەگەزە جۆریش وتراوی ڕەگەزەکەی وەردەگرێ یانی چی یانی مرۆڤ ئێمە دەتوانین پێی بڵێین زیندەوەر گەر هەموو ئەوەی لەبارەی لە ئەستۆنراوەوە دەوترێت لەبارەی بابەتیشەوە بوترێت ئەوە جۆرەکان و کەسەکان و کەسەکان وتراوی لێکەوتەکانیان وەردەگرن یانی ئەگەر هاتوو توانیمان جۆرەکە و ڕەگەزەکەش لە لەو جەوهەرە بنین جەوهەرە یەکەمیەکە ئەوە لە کەوتەکانیش ئەو کاتە دەتوانین چی بکەین هەر لەبارەی شتەکەەوە بیڵێن بە مەرجێ لە جۆر و لە ڕەگەزیشە یعنی جۆر و ڕەگەزەکە ئەگەر وترا لەبارەی جەوهەری یەکەمەوە ئەوە دەتوانین لێکەوتەکانیش لەبارەی جەوهەری یەکەمەوە بڵێن یانی چی؟ یانی ئەگەر لەبارەی مرۆڤێکەوە شتێکەوە وتمان مرۆڤە و وتمان زیندەوەرە دەشتوانین بڵێن دوو پێیە پێدارە یا جوڵاوە ئەوانەش دەتوانین یانی لێکەوتەکانیش بڵێین بۆ نمونە لەبارەی مرۆڤێکەوە دەڵێن مرۆڤە دەڵێن زیندەوەرە دەڵێن جوڵاوە دەڵێن سەری هەیە چوزانم شتێک لەو شتانەی کە ئێمە دەتوانین لێکەوتەیەکە کە مشتەرەکە لە نێوان هەمویانە ئێستا ئاژەڵەکان هەموو ئاژەڵەکان سەریان هەیە هەموو ئاژەڵەکان فەرەزەن چاویان هەیە ئەم چاوە چییە لێکەوتەیە ئێمە چۆن بەمە دەڵێن ئەوە و ڕەگەزەکەش دەڵێن دەتوانین لێکەوتەکەشی لەبارەوە بڵێن یانی بەڵام دەبێت جۆر و ڕەگەزەکەی لەبارەوە بوترێ جا دەتوانی لێکەوتەکەشی لەبارەوە بڵێی ئەوە ژوونە وانە ئەوەی ناوێکی هاوبەشیان هەیە ناوەکەیە ناوەکەیان گشتیە و دەیانگرێتەوە وتراوەکەشیان یەکە وەرخۆیەتی ئەمە تەبەن زیندەوەرەکەیە کە ئێمە دەتوانین بۆ ئەسپیش و بۆ مرۆڤیش بیڵێین هەردووکیان زیندویەتیەکە دەگەیەنن وەکو وێنەکە و مرۆڤەکە نییە کە نایگەیەنن تاوان وێنەکە و مرۆڤەکەش لە ڕاستیا شێوەی مرۆڤەکە دەگەیەنن بەسە و نەچوەتە ناوە مەزواوە لە میترا جەوهرێک دەگەیەنن ئەمیان شێوەکە جەوهر نییە لای ئەو لێرە شێوەکە وێنەکە و مرۆڤەکە بە هەردووکیان دەوترێ مرۆڤ لە شێوەکەیانەوەی بەڵام ئەسپەکە و مرۆڤەکە کە پێیان دەوترێ زیندەوەر لە زیندوویەتیەکەیانەوە بەڵام ئەو پێی وایە ئەمایە ئەم ئەم دوانەیان ئەو دوانەیان کە وێنەکە و مرۆڤەکە لە ناوە ڕێککەوتون بەڵام ئەوی تریان لە ناوە هاوبەشن لەبەرەوە ئەمیا لە ناوە هاوبەشەکان جەوەرەکە دەگەێنە هەردووکیان بەڵام لە ناوە ڕێککەوتوەکان جەوەرەکە هەردووکیان ناگەن هەریەکە جەوەرێکی جیا دەگەیەنێ لەبەرئەوە هەر لە ناو ناوەکە یەکن. هەموو ئەوەی لە جەوەرەکان و لێکەوتەکان دەوت لێکەوتەکانەوە دەوترێت دەبێت لە ڕێگەی ئەوەوە بوترێت کە لە ناودا هاوبەشن. بەس بۆ ناو هاوبەشەکان. یانی جەوهەر و ئەها جەوهەر و لێکەوتە لە ڕێگەی لە ناوە هاوبەش ئەوەی کە لە ناودا هاوبەشە دەوترێ. بەڵام خاسیەت ئەوەی کە لە ناو بابەتێکایە لە ناوە هاوبەش لە بارەی وەکو کە ناوێک هاوبەش بێ ناوترێ لە ڕێگەی لە ناوە ڕێککەوتووەوە دەوترێ ئەوەی کە ناوەکەیان ڕێککەوتووە ئەوەی بە ڕێککەوتن ناوەکەی لەبارەوە دەڵێن وەکو ئەوەی کە بە کەسێک دەڵێن ها سپی وەرە سپیەکە چیە لە ناویایەتی. لەبەرئەوە ناتوانین بەو ناوە بانگی کەین ئەگەر بە ڕێککەوتن نەبێت، یانی بە شتێکی ئیتیفاقی سپیەکە جەوهەرەکە ناگەیەنێت.